نەورۆزی سێ پێشکەش بە تەواوی خۆشەویستانێک کە ئەو تەسویرە دەبینن بەو هیوایی کە ئەم سەری ساڵە کە زاهیرەن بە غەمباریەوە دەستی پێکراوە بە خۆشی و شادی بۆ گشت جیهان و گەلی کورد بە تایبەتی تەواو بێت. نەورۆز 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 جەژنی لێک بڵاو هۆز نەورۆز سەر ساڵی پڕ لە خەم بێ دووکەڵ بێ ئاگر پڕ تەم ئاخر ساڵی نەوەدەکان بێ نەشە بێ هێز بێ تەکان بێ مسافری نەورۆزی جەژنی ساڵی نادڵسۆزی سەر ساڵی بێ پرسەی مردوو خۆشی سەری ساڵ بابردوو نەورۆزی بێ تەقە و دوکەڵ، مایەی شادی گورگ و چەقەڵ، جەژنی ماتی پیاوی لێزان، ساڵی خۆشحاڵی دل زلهێزان. ئەوساڵ ئاهەنگمان گریانە، شادی لە شیعریش نەبانە. ئەوکم گرێی گریان گرتی، لەو پەتایەی جیهان گرتی. هەزاران لەعنەت لە تۆ نا، لەعنەتی خوا لە کۆرۆنا. لەو تاجەی ناویان پێی ناوە لەو کەسەش بۆ مەی هێناوە ئەوساڵ ئاوریش بێ تینە لەبەر بەندی قەرەنتینە ئەوساڵ چوارشەمبەش سوور نەبوو هاتوچۆی خاڵ و پوور نەبوو ئەوساڵ ماچیش قەدەغەیە دەست لێدانەوەش بڤەیە پووڵ ئەو هەموو خۆشەویسە نایانەوێ دەڵێن پیسە ئیدارات پاکی خەڵوەتە ئەمەش بە کەیفی دەوڵەتە لەسەر کێوەکان گەزیزە لە جوانی خۆی مات و زیزە مزگەوت قەدەغەن لە مەلا دەزڵێ حەی عەلە سەلا نەورۆز خۆزگەم بە ساڵی پار لە باژێڕ و دێهات و شار نەورۆز بوو چوومە قەڵاکۆن یا نیەری پەنای لە هۆن ئەو شای و هەڵپەڕکێ و بەزمە بەزمی چی حەق دەتکوت ڕەزمە شیعری لوقمانی و ئاتۆفیق دوشمن لە حەیفان دەیکرد دیق عەلی حەیران شیعر شەماڵ سۆزی نایە دەنگی شمشاڵ جامانە ئاڵای شادی بوو هێمای کوردی و ئازادی بوو ئەی ئەمساڵ چی کوێر بم بۆ کورد ئەی ئەمساڵ چی کوێر بم بۆ کورد لەنێو غەمدان درشت و ورد نەوەک هەر کورد هەموو دنیا هەر لە چین تاکوو ئوڕووپا دەمیان بەستوون لاقیان بەستوون لە ماڵدا زیندانیان کردوون ئەوەی ڕەنگی سوور و شینە زەردە لەبەر قەرەنتینە بڕمێ ماڵی ئەوەی ساڵی ئێمەی لە خۆشی کرد خاڵی گەر ئەمریکایە یا چینە موسوڵمانە یا بێ دینە. ئەو عالەمە شیمیزانە هاوڕێی هەمیشەی شەیتانە ویڕوسی وا دەخولقێنێ جیهانی پێ دەخنکێنێ هەتاکو دەستکێش و دم بێن بفرۆشن بە گەلی مسکێن هەر کەسێ بمرێ بەو دەردە زیندووشی هەناسەی سەردە چون مردووەکانیشیان دەبەن لە چاڵە قوتێکیان دەخەن لە مردووکەشیان بێخەبەر هاوار بۆ مەزڵومی بەشەر هاوار لە دەست ئەم چەتانە ئەم خێوی دار و پەتانە. نەورۆز نەورۆز دڵتەنگ نەبی. نەورۆز نەورۆز دڵتەنگ نەبی کۆرۆناش تاج و کەوکەبی وەک هی شاهان دەتوێتەوە بە لێویا شۆڕ دەبێتەوە دووبارە وەرزی شادی دێ وەرزی خۆشی و ئازادی دێ کورد ڕۆژی وای یەکجار دیوە کایان لە پێستی ئاخنیوە بۆمیان بەسەردا دەباران لە خاکی خۆی دەیانتاران ساڵی موکری قڕان هەر مان، بە گازی خەردەل نەسووتان، ئێستا ویڕووسێکی خوێڕی بە تەشەنای شەر و گێڕی لە چینەوە دەگاتە قوم، هەتا ئیتالیا نابێ گوم. نەورۆز فێڵێکی تێدایە، هەر ئاشکرا دەبێ دوایە، مەترسێ کۆتر هەر دەمرێ، هەڵفڕین لەبیر ناکرێ. ڕۆژی شادی دێتەوە گەڕ، هەتا سەر نامێنێ سەوەڕ، جیهان پڕ لە زانای چاکە، ئەو شیمیزانەی دڵ پاکە، دەوای ئەم پەتاش ساز دەکا، لە نێو دنیای دەرباز دەکا، دڵدار ناترسێ لە یاری، ڕێک دەبنەوە وەرزی کاری. لاو گۆرانی دەڵێتەوە، بولبول وەلای گوڵ دێتەوە، دنیا دەورەی وای زۆر دیوە، یەکجار بەفری زۆر باریوە، بەڵام بە شنەی شەماڵ و تاو بۆ کانیەکان بوونەوە ئاو ان مع العسر یسرا وێڵکە خەزێ سوغرا و کوبرا هەرکەس ڕۆیی منداڵی خۆش خاک مەیلیان دەکا فەرامۆش حەیف و داخمان هەر ئەوەیە کەسێ بمرێ لەم دەورەیە زاڵم گوم و گۆڕی دەکا تووشی چاڵ و تۆڕی دەکا قەستەم بەوەی وێنەی نییە بەشێ لەم کارە عەمدییە. شوێن گوم دەکەن بەم ئاکارە لە ئەنگوستیلە لە تەیارە چ بکەن گەلی بێ دەسەڵات لە ڕۆژاوا لە ڕۆژهەڵات دڵنیام ئەوەش دەگوزەرێ هەر کەس هێنای چاوی دەرێ مەچن هەلاوە مەلاوە تا ئەم پەتا پیسە ماوە دانیشن لە ماڵی خۆمان تا چارەیە دەکرێ بۆمان مەترسن ئاسۆ ڕووناکە دنیا پڕ لە پیاوی چاکە مەترسن ئاسۆ ڕووناکە دنیا پڕ لە پیاوی چاکە. بۆکان، 29 ی 12 ی 98 ی هەتاوی.